سڵاو گوێگرە خۆشەویستەکانی ڕادیۆی کوردستان 24، هاوڕێ ئازیزەکانی بەرنامەی زمانێمە. لەگەڵ کاک دلێر سەلیمی هاوکارم لەگەڵ ئێوە کۆدەبینەوە لە ئەڵقەیەکی دیکەی زمانێمەدا و ئەمجارە چەند ڕۆژێکە هەڵبژاردن تێپەڕیوە، دەمانەوێ باسی زمانی بانگەشە بکەین. دەنگی جیاواز و شێوازی جیاوازمان لە بانگەشە بینی، بۆیە پێمان خۆش بوو لە ڕووی زانستی زمانەوە بچینە نێو هەڵسەنگاندنی جۆر و شێوازەکانی بانگەشەکردن لەلایەن بەربژێرەکان و کیانە سیاسیەکانەوە. بۆ ئەم بابەتە پێویستمان بە کەسێکی پسپۆر بوو، بۆیە بڕیارماندا لەگەڵ پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ئاسۆس ئەنوەر گفتوگۆ بکەین. ئەو مێوانمانە و لە ستۆدیۆیە. بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس. دکتۆر ئەگەر بەربژێر بای کامە شێوازت هەڵدەبژارد بۆ بانگەشەکردن و بۆ؟ و بۆ؟ بەر لەوەی بڵێم ئەگەر خۆم بەربژێر بام، ئێمە زمان تەوزیف دەکەین بۆ سیاسەت، زمانی سیاسی، و لەلایەن کێ؟ لەلایەن بەربژێر نەک لەلایەن کەسێکی دیکە. بەربژێر نوێنەری خۆی دەکا و نوێنەرایەتی حزبەکەشی دەکات، بۆیە دەبێت نمایشێک بکات کە ڕەچاوی بارودۆخی گشتی و ژینگەی وڵاتەکەی و جەماوەر و جۆرەکانی جەماوەریش بکات. لەوێدا پێویستە بریندارکەر نەبێت، زمانەکەی کەمێک زمانێکی میانڕەوانە و زمانێکی پۆپۆلیستی نەبێت، چونکە خیتابەکان ئەوەی کە تێبینی کرا تا ڕادەیەک پۆپۆلیستی بوو، واتە ڕەتکردنەوەی هەموو شتێک و هیچ بەدیلێکی ئەوتۆش لە شوێنی ڕەتکردنەوەکان دانەنرا. بۆیە من زمانێکی واقعی دادەنێم، ئەرگومێنتێکی گونجاو بەکاردەهێنم و هەوڵدەدەم زمانەکەم ڕازیکەر بێت، بەڵام ڕازیکەر بنەما لەسەر بنەمایەک ڕازیکەر بێت، بەوەی کە من بەڵگە و پاساوم هەبێت بۆ قسەکانم. بەوەی کە من ئەزموونێکی ژیانی ڕابردووی سیاسیم بەڵگە بێت بۆوەی کە ئێستا من قسەیەک دەکەم ڕەنگە لە داهاتوودا بۆی قەناعەت بە بەرامبەر بێنم کە دەیهێنمە دی. بۆیە دەبێت زمانەکە واقعی خۆت و حزبەکەت بێت، شتێکی خەیاڵی باس نەکەی. ئەوە لە ڕوویەکەوە، ئەی لە ڕووی جەماوەرەوە، لە ڕووی وەرگرەوە تۆ پەیامەکە ئاراستەی دەنگدەر دەکەی، وانە تۆ دەبێ مەزەندەی بیرکردنەوە و ئایدۆلۆژیا و حاڵەتی سایکۆلۆژی و باری دەروونی و چەندێتی دروستکردنی متمانە لەلایەن دەنگدەر بکەیت، چۆن ئەمە ڕەچاوەکەی لەو ڕۆوە چۆن بڕیار؟ خۆی زمانی بانگەشە هەر کە لە زووەوە ئەوانەی کە لەو بوارەدا کار دەکەن کۆمەڵێک پێناسەیان بۆ کردووە، گرنگترینیان ئەوەیە یاریکردنە بە وشە لە پێناوی ڕازیکردن. بەر لە هەموو شتێک ئەوان خواستی خۆیان وەکو بەربژێر و وەکو حزب کە بەرنامەی خۆیان پێشکەش دەکەن لە ڕێگەی بانگەشەوە کە زمانی زمانی دەخەنە وەزیفە بۆ ئەو بوارە، هەوڵەکە ئەوەیە قازانج، زۆرترین قازانج بکەن. زۆرینەیان تاڕادەیەک ئەوەی تێبینی کرا وابوو، بەڵام ئەگەر تۆ وەتەنی بیر بکەیەوە، کەسێک بی واقع بی لە ناو ژیانەکەدا بتەوێت خزمەت گوزاری پێشکەش بکەی، بێگومان لەوێدا پێویستە زۆر واقعیانە قسە بکەیت و قسەکانت دەربڕی ئەو واقعی خۆت بێت. ئەگەر پرسیارەکەش تۆزێک دووبارە بکەیتەوە من مەبەستم بەشی دووەمی پرسیارەکەت لە بە ئامانجگرتنی دەنگدەر لەو ڕۆوە ڕێک وایە. چۆن شێوازەکەت پیادە دەکەی ئەوەی کە گوتت هەروە بە ئامانجگرتنی وەرگر یان ئەوەی کە دەبێتە دەنگدەر. بەڵێ. ئێمە چەند جۆرێکی جەماوەرمان هەیە، جەماوەرێک هەیە جەماوەری لایەنگیری خۆتە، چونکە ئێمە لە ئامانجی پێشکەشکردنی پەیام، کاتێک ئێمە پەیامێک پێشکەش دەکەین لە بانگەشەی هەڵبژاردن، ئێمە ڕچاوی ئەوە دەکەین کە هەدەفمان چییە؟ هەدەفمان ئەوەیە قەناعەتی پێ بێنین بۆی وەکو ئێمە بیر بکاتەوە، وەکو ئەو بەرنامەیە کە حزبەکەمان هەیەتی بێتە سەر ئەو قەناعەتە وەکو وان بیر بکاتەوە. ئەوە لایەنێک. لایەنێکی کە جەماوەری دیکەی گشتی ڕەنگە لایەنگیری حزبەکەی من نییە و لایەنگیری من نییە، بەڵام من دێم لە ڕێگەی پەیامەکانم و پێشکەشکردنی کارنامەی خۆم و خزمەتگوزارییەکان کە ڕاستگۆیانە دەمەوێت پێشکەشی بکەم و لە داهاتوودا جێبەجێی بکەم، ئەو جەماوەرە بێنمە سەر قەناعەتی خۆم. جا لێرە تۆ چ زمانێک بەکار دەهێنی؟ ئەوەلەن تۆ لەگەڵ خەڵکی خۆت قسە دەکەی، دوژمنی ئەو خەڵکەی خۆت نی و حەز دەکەی ڕاستگۆیانە پەیامەکەت بە شێوەیەکی جوان و و بە شێوەیەکی دروست بگەیەنی، ئەرگومێنت بەکاربێنی. ئەرگومێنتیش بۆ خۆی لە کۆندا وا پێناسە کراوە، تۆ هەوڵدانێکە بۆ ئەوەی شتەکان ڕوون و درەوشاوە دەرکەون، واتە تۆ قسەکان سەرنجڕاکێش بێ، بەڵام سەرنجڕاکێشانەکەی لەسەر بنەمایەک بێت، بنەمایەکی دروست بێت، نەک بنەمایەکی ساختە. هەم لە ڕابردوو نیمچە بەڵگەیەکت بەدەستەوە بێت لە مێژووی کاری خۆتدا، هەم لە داهاتوودا شتێکی پێشکەش بکەیت لەوە نزیک بێت کە دەیڵێی. بالزبط وایە. خۆی ڕابردوو دەلیلە، بەڵگەیە بۆ چەندی چەندێتی قەناعەت پێهێنانی ئێستای وەرگر. ئەو کە تۆ قسەیەک دەکەی تەنها قسەکەی تۆ بە سەرچاوە وەرناگرێ، بەڵکو قسەکەی تۆ بەراورد دەکا بەو ڕابردووەی کە هەتە، چیت پێشکەش کردووە. دەنگدەر. بە بۆچوونی من ئەگەر پۆلێنی کەین بۆ سێ گروپ دابەشە بێ، یەکێکیان ئەوەیە کە لایەنگری خۆتە باست کرد، یەکێکیان ئەوەیە کە بێلایەنە و دەکرێ بیخێ ژێر کاریگەری خۆت، یەکێکیان دەنگدەری لایەنە سیاسەکانی دیە. ڕاستە. پێم وایە کیانی سیاسی بوێر و ژیر ئەوەیە کار لەسەر هەرسێ گروپەکە بکا. گروپەکە. تۆ بەڵام خیتابی بۆ هەرێکێکیان تا ڕادەیەک جیاوازە. جا من دەمەوێت خیتابەکان لە تۆ بپرسم. خیتابەکان چۆن دابەش دەکەی ئەگەر تۆ لە ڕووی زمانەوە لە ڕووی زانستی زمانەوە پێت وایە چۆن دابەش بکرێت سەرکەوتوو دەبێ؟ چۆن دابەش بکرێت؟ سەرەتا تەماشای هەر سێ چینەکە دەکەی، یەکێکیان لایەنگری خۆتە، ئەوی دیکەیان تێکەڵە یاخود بڵێین سەر بە هیچ لایەنێک نییە، نە سەر بە تۆیە نە سەر بە ئەوەی دیکەشە، بەرامبەرەکەشتە، کەواتە بێ لایەنە با بڵێین. ئەوەی دیکەیان سەر بە لایەنێکی دیکەیە. تۆ دەبێ ئەوەی کە لە لایەنی خۆتە هەوڵ بدەی خیتابەکەت وا بێت یانی مکوڕ بوون بێت، وای لێ بکەی ئەو جەماوەرە نیشانی بدەی کە بەرنامەکانی ڕابردوو تۆ چیت کردووە، ئێستا دەتەوێت چی بکەی، دڵسۆزی خۆت نیشان بدەی، لەوێدا ئەوان بێگومان ئاسانتر دێنە ژێر باری داواکارییەکانی تۆ و پەیامەکەی تۆوە. بەڵێ. ئەوان ئاسانترن. ئەوە گروپی دووەمە. ئاسانە. گروپی یەکەم ئاسانە، نا. گروپی یەکەمی خۆتە. ئەی خۆتە. بەڵێ. ئەویان زۆر ئاسانە، بەڵام پێویستی بە بە update هەیە، پێویستی بە نوێکردنەوە هەیە، بوژاندنەوەیەک هەیە. هەر پێویستە ئەوە. بەڵام هی دووەمیان ئەویشیان تا ڕادەیەک ئاسانترە کە لایە بێلایەنە، کە بێلایەنە. هێشتا ئەو ڕاڕایە لەوەی کە بچێتە سەر کام بڕوا، کام متمانە بە کامەیان بێنێت. ئەگەر تۆ دێی تەرحی ڕابردووی خۆت دەکەی، کارەکانی خۆت دەکەی، دەبێت پەیامەکەت پەیامێکی خزمەتگوزاری بێ، پەیامێکی توندڕەوانە نەبێت. بۆ پەیامی توندڕەوانە ڕەنگە عاتیفەی هەندێک کەس بەر لای خۆیدا ڕابکێشێ کە ئەوانیش لە ئەسڵدا سایکۆلۆژیایەکی توندوتیژ بارگاوین بە سایکۆلۆژیایەکی توندوتیژ، وانییە؟ لەوێدا بەڵێ کار لە هەندێکیان دەکات. بەڵام زۆرینەی ڕەها ڕەنگە دواتر تۆ خۆشت بەوەش هەڵبگری خەڵکانێک دێن توێژینەوە لەسەر ئەو جۆرە دەربڕینەی تۆ دەکەن و تاوتوێی دەکەن و کۆمەڵێ شت بە زەرەر بگەڕێتەوە بۆ خۆت کەواتە تۆ دەبێت زمانێکی میانڕەوانە بەکاربێنی و دڵسۆزیت پێوە دیار بێت بە زمانی جەستە واتە بە هێمای زمانی و بە هێمای نازمانی تۆ دەرکەوی کە ڕاستگۆی بەڵام ڕاستگۆیی تۆش چی دەبێتە پێوەر و چی دەبێتە گەواهی ڕاستیەکانت ئەزموونی ژیانی سیاسی ڕابردووی تۆ وانە؟ کەواتە خیتاب بۆ دووەمیشیان تاڕادەیەک ئاسانترە لە هی سێیەمیان. هی سێیەم تۆ خیتابەکە زۆر جار گرژیی تێدەکەوێت، ڕەنگە جوابدانەوە، سوئال، پرسیار، یەعنی لەوانە حالەتێکە تۆ دەی باسی کۆمەڵێک خیتابەکانی لایەنە سیاسیەکانی دیکە دەکەی ئینجا دێی باسی ئەوەی خۆت دەکەی بەراوردیەک دەکەی بۆچی ئەو بەراوردیە دەکەی بۆ ئەوەی نمایشی خۆت دەکەی ڕکلام بە خۆت دەکەی پرۆپاگەندەی جۆراوجۆر بۆ خۆت دەکەی تاوەکو ئەو واز لەوە قەناعەتەکەی خۆی بێنێ و بێتە سەر قەناعەتەکەی ئەوە سێیەم گروپیان ئەوە سێیەم ئەوەیان قورسە ئەوەیان باش ئەوەی دووەمیان گروپی دووەمیان کە بێلایەنەکەیە یەکلا نەبۆتەوە تەڕەفی دیکەش نییە تەڕەفی تۆش نییە پێویست بە ئەنتی بانگەشەیەک دەکات دژی بانگەشەکانی دیکە بۆ ئەوەی تۆ تۆکمەتر بی زمان چیت پێ دەڵێ لە ڕووی زمانەوە کامە شێواز باشە بۆ کامیان ببورە ینی بۆ نمونە من لایەنێکی سیاسیم تۆ لایەنێکی سیاسی من دەمەوێ زۆرترین دەنگدەری بێلایەن بۆ خۆم ڕاکێشم تۆش دەتەوێت بۆ خۆتی ڕاکێشی کامە شێواز سەرکەوتووترە بۆ ئەوەی من زیاتر بیبم یان تۆ بتەوێت زیاتر بیبەی؟ بەڵێ خۆی ئێمە تەکنیکەکانی بەکارهێنانی کەرەستە زمانەکانمان هەیە ئەوە پێویستە ئەو کەسە با زمانەوان نەبێت بەڵام شارەزای ئەوە بێت چۆن ئەو زمانە بەکار دەهێنێت لایەنی کەم هونەری دواندن بزانێت هونەری دواندن پێویستی بەوە هەیە گرایز یەکێک لە زاناکان باس لە چی دەکات باس لەوە دەکات دەڵێ بەر لەوەی تۆ قسە بکەی دەبێ بزانی چی دەڵێی چۆن دەیڵێی بەرامبەر بە کێ دەیڵێی کەی دەیڵێی لە کوێ دەیڵێی وەڵامی هەموو ئەو پرسیارانەت دابێتەوە چی دەڵێی کەواتە تۆ ئەو شتێک کە دیاریت کردیە چۆن دەیڵێی چۆنیەتی گوتنەکەی زۆر گرینگە یانی بۆ نمونە ئێمە کۆمەڵێک تەکنیکمان هەیە ئەو تەکنیکانە چین یەک لەو تەکنیکانە بەکارهێنانی وشەی وروژێنەر چ وشەیەک وروژێنەرە ئەها زۆربەیان کاریزمایەک بەکاردێن ناوی کاریزماکانی ئەو حزبیان یان نەتەوەیی دەبەن هەموو حزبەکان ئەوەیان پەیڕەو کردووە هەموو بەربژێرەکان بەکاری دەهێنن ئاوەڵناومان هەیە تۆ دەڵێی خۆشی و شادی و کامەرانی و هاها کۆمەڵێک وشەی ئەوە ئەوە بۆ ڕاکێشانە ئەوە لایەنە زمانیەکەیە ئینجا ئاوڵکارمان هەیە کارمانی ئەوانە هەمویان دەکرێت دووبارە کردنەوە یەکێکە لە شێوەکان دەیگۆڕین دەیگۆڕین ها لە ڕابردوودا ئێمە بینیمان ئەوە بۆچی بۆی کە ئەو وشەیە دووبارە دەکەیەوە زیاتر سەرنجی بەرامبەر بەلای خۆتدا ڕابکێشی. کەواتە تەکنیکی جۆراوجۆرمان هەیە ئێمە لە ڕووی زمانییەوە. ئینجا بەڵێندانمان ئێمە هەیە، سوێند خواردنمان هەیە بە ئاراستەی ئەوەی ئێمە دەزانین پێش پاشخانی یاخود بڵێین background ی کۆمەڵێک. کۆمەڵێکی زۆر لە کۆمەڵگەی کوردەواری ها بارگرانێکی دینی هەیە متەئسیر دەبێت بەوە. واتە دێ دەستنیشانی ئەو وشانە دەکات، ئەو دەربڕین و دەستەواژانە دەکات کە دەزانێت بەرامبەر پێی کاریگەر دەبێت. بەڵێ. ئەوەی سێیەمیش باست کرد، ئەرکەکە قورسە، چۆن دەتەوێ هەستی لەسەر لایەنە سیاسەکەی خۆی لاواز بێ و بەرەو تۆ بێ. ئەگەر کۆمەڵگا لە ڕوویەکی دیەوە پۆلێن بکەین، کۆمەڵی دەنگدەر با بڵێین، هەندێکی ڕەزامەندە بەو دۆخەی کە هەیە، ڕاست. گروپێکی یاخیە، یاخیە. گروپێکی دیکە هەیە کە لەگەڵ دۆخەکە دەڕوا دەڵێ مهم بسوڕێ وانە بەڵێ. خۆ گونجێنە. بەڵێ. لە بانگەشەکردندا لایەنی سیاسی چۆن سەرکەوتووتر دەبێتن بە کام زمان و چۆن گروپەکانی کۆمەڵگا بە ئامانج بگرێ لەو ڕووەوە مەبەستم ئەوەی کە ڕەزامەندە چۆن تۆکمەتری بکە ئەوەی دیکە خۆ گونجێنە کە دیسان ئاسانترە ئەوەی دیکە کە یاخیە و پەیامی بانگەشە لە لایەنی سیاسی لە بۆ لایەنی سیاسی جیاواز دەگۆڕێ هەیە گروپە یاخیەکە بە ئامانج دەگرێت زۆرترین دەنگی لێوەربگرێ ڕاست هەیە لایەنە ڕەزامەندەکە هەیە ئەوەی خۆگونجێنەکە. تۆ لەم بارەیەوە حەزەکەم قسەم بۆ بکەی. دەبێت بۆ هەر یەکێک لەو چینانە تۆ شێوازێک خوێندنەوەی جەماوەر زۆر گرینگە تۆ کە خوێندنەوەت بۆ جەماوەرەکە هەبوو زانیت ئەوان بە چی کاریگەر دەبن تۆ ئەوە ئەوە دەستنیشان دەکەی ئەوە بە ئامانج دەگری بۆ نمونە یاخیەکە تۆ کاتێک کە ئەوانەی کە یاخین دێی بە سەرچاوەی دەگری زمانێکی ئەوانەی کە یاخینە زیاتر زمانێکی توند و حەماسیان پێویستە. تۆ لە ڕێگەی حەماسەوە، نیشاندانی حەماسەوە، جا حەماسەکە یا ساختەیە یان دروستە، چونکە هەردوو شێوەی بەکار دێت لەلایەن بەربژێرەکان ئێمە بینیمان. بەشێکی ئەوەی کە دروستە با ئەگەر ئەوەی کەمێک هۆشیار بێت، چونکە کۆمەڵگاش دەبێتە چەند چینێک جگە لەوە، لەناو ئەو سێ چینەی کە جەنابت ئێستا ئاماژەت پێ کرد، ئێمە چینێکمان هەیە لە ڕووی درک پێکردنەوە هۆشیارە، خوێندنەوەی دەبێت بۆ بەربژێرەکان کاتێ قسە دەکەن لێیان تێدەگات، خوێندنەوەی بۆ دیوی شاراوەی نەوتراوی قسەکانیش دەبێت. ئەوە لایەنێکی ڕاست. چینێکی هۆشیارە. چینێکی کەی ناهۆشیارمان هەیە ئەوە تێناگات. ئەوە بە کەمە حەماسێک، بە کەمە گوڕوتینێک. هەڵدەچێ. هەڵدەچێت و ڕەنگە بێتە سەر قەناعەتەکەی تۆ. ئەوەیان. کە زۆر سوود لەو جۆرە بینرا. لەلایەن بەشێک لە بەربژێرەکان و کیانە سیاسییەکان هەوڵی ئەوە درا ئەوە بە ئامانج بگیرێ زیاتر یاخییەکان بۆ؟ ئێستا ڕەوتێک هەیە لەناو کۆمەڵگەی کوردی دەنگۆیەکی ئەوە هەیە بەر لە هەڵبژاردن زیاتر تۆخ بوو ئەو دەنگۆیە، بەوەی کە کۆمەڵگەی کوردی و تاکی کورد زۆرینەی دەسەڵاتیان ڕەفزە، لەلایان دەسەڵات قبوڵ نییە. بە شێوەیەکی گوماناویش وشەی دەسەڵاتیان بەکاردێنن، تەنانەت هەندێک کیانی سیاسی بۆ خۆیان لەناو دەسەڵاتیش بوون، لەلایەکەوە خۆشیان وەکو ئۆپۆزیسیۆن نیشان دەدا، دووفاقییەکیان بەکاردێنا، دووفاقییەکیان بەکاردەهێنا، خیتابێکی گوماناوی بوو. کەواتە بە قەناعەتی من زیاتر چینە یاخییەکە ئەگەر بە واقیع نەشبووبێت، خەڵکێک کە ئەوەی لە گروپی دووەمە کە خەڵکێکی تاڕادەیەک ناهۆشیارە با بڵێن یان جۆری سێیەم کە تێکەڵە لە هەردووکیانە هەم هۆشیار هەمە یانی لەو حالەتە ئەوان ئەوە بە ئەویان زیاتر بە ئامانج گرت ئێمە بینیمان بە پێی بێگومان ئەوەی کە جەنابت فەرمووت بە پێی ئایدۆلۆژیای کیانە سیاسیەکە حزبە سیاسیەکەش دەگۆڕێت کە کامی بە ئامانج بگرێت. دکتۆر کاتێ تۆ دێی گروپی دەنگدەری یاخیەکە ئەو کۆمەڵەی کە هەستێکی یاخی هەیە دەتەوێت بە ئامانجی بگری و دەنگی ئەو بەدەست بێنی پێویست دەکات زمانی زبر بەکاربێ لەو دۆخەدا زمانێکی دیکە نییە هەستەکەم زمانی زبر زیاتر بۆ ئەو گروپە بەکاردێ بۆ وروژاندنی زیاتری بەڵام ئەگەر زمانەکە زبر نەبێ شێوازێکی تر نییە کە بتوانی قەناعەتیشی بۆ دروست کەی و دەنگدەری تۆ بێ؟ خۆی لەو حالەتە حەماسی پێویستە تۆ دەبێ گڕوتینێک بۆ چینی یاخی دروست بکەی حەماس مانای زمانی زبر نییە بەڵام. نا نا مەبەست نییە ئیلا زمانی زبر بێت حەماس دەکرێت زمانی زبر بەکار نێت. بەڵام حەماسێک کە بە شێوەیەکی ناتەندروست بەکاردێت لێرە زمانی زبر بەکاردێت بۆ؟ چونکە تۆ لە پێ لە قسەکردندا کاتێک دەڵێین بنەماکانی هاریکاری بنەماکانی هاریکاری ئەوەیە تۆ دەبێت ڕەچاوی هەموو ڕەهەندەکان بکەیت بەر لە هەر شتێک ڕێزگرتن یەکێکە لە بنەماکان تۆ دەبێت ڕێزی کەسی بەرامبەر بگریت تەشهیرکردن نەکەی بەشێک لەوانە پەنایان برد بۆ تەشهیرکردن. بەڵێ. وەکو زمانێکی زبر بەکاریان هێنا بە ئامانجی ئەوەی کە خەڵکێکی یاخیبوو بە حساباتی خۆیان ڕابکێشن کێش بکەن بۆ خۆیان کە ئەوە شێوازێکی ناتەندروستە تۆ دەبێ ئەو بنەما هاریکاریانە کە یەکەم بنەمایان چەندێتی لە ڕووی چەندێتیەوە لە ڕووی چۆنیەتیەوە لە ڕووی شێواز لە ڕووی پەیوەندیەوە ئایا قسەکانت تا چەند پەیوەندی بە دۆخەکەوە هەیە، تا چەند پەیوەندی بە خودی ئەو چینەیە کە بە ئامانجت گرتووە. نەخێر وەکو جەنابت فەرمووت شێوەی حەماسی. دەکرێت بە کۆمەڵێ شتی دیکە، بۆ نموونە ناوهێنانی هەندێک نوخبەیە، هەندێک وشەی شۆڕشگێڕی، خیتابێکی شۆڕشگێڕی بۆ نموونە هیچ پێویستی بەوە نییە کە تۆ زمانی زبری بۆ بەکار بێت، وانە؟ لە بانگەشەی لەسەر ئاستی دنیا با بڵێین لە بانگەشەکردندا جوێن و زمانی زبر لە وڵاتان هەیە بەگشتی؟ ئەگەر لە وڵاتان هەش بێت، ئێمە بەر لەوە دەبێ ڕەچاوی ئەوە بکەین، ئێمە بۆ ژینگەی خۆمان دەدوێین، بەربژێر دەبێ ڕەچاوی ژینگەکەی خۆی بکات، ئەگەر فەلسەفەی هەڵبژاردن و بانگەشە لە وڵاتێکی دیکە ئەوەشی تێ بکەوێت، بەڵام دواجار تۆ ڕەنگە ئەزموونێکت لەولا وەربگری، بزانین چۆن کاریگەر بوونە لەسەر جەماوەرەکەی خۆیان، بەربژێر حەقی خۆیەتی، بەڵام دواجار دەبێ ڕەچاوی ئەوە بکات کە سنوورێک بۆ ئاداب بهێڵێتەوە لە ڕەهەندی جۆراوجۆرە و لە ڕەهەندی ئایینی و ئایینەکە جیاوازە، کەلتوورەکە جیاوازە، ئەوانەی کە باون لە ناو کۆمەڵگا مایەی ئەوەن کە بە ڕێز گیراو و بەهای تایبەتیان هەیە لە ناو کۆمەڵگا دەبێ بە موقەدەس تەماشا بکرێ و ڕەچاو بکرێن، کەواتە نابێ تۆ لە هەندێ شت بدەی، هەندێک سنوور بەزێنی بکەی. لە کۆمەڵگای ئێمە جوێن شتێکی قبوڵکراو نییە. بەڵێ. وەک بەکارهێنەرەکەشی دەگەڕێتەوە بۆ ئەوە کە ئامانجێکی هەیە لەوە یان سایکۆلۆژیای خودی کەسێتی خۆی وایە. چونکە زۆر کەس هەیە ئێستا سوقرات کە لێیان پرسی گەنجێک هاتە بەرامبەری وتی ئەی گەنج قسە بکە تا بتبینم ئێ خۆ دەیبینێ بەڵام مەبەستی لە قسەکردنەکە بوو لۆ لە ڕێگەی قسەوە تۆ خۆت دەناسێنی خۆت دەناسێنی ئێستا تۆ بە قسەکانت خۆت دەناسێنی. ڕاستە دکتۆر ئەمریکا لە وڵاتە پێشکەوتووەکانە. بەڵێ. کەچی لە زمانی بانگهێشتدا گرژە زۆر. هەمیشە لە بەرامبەر لە ڕووبەڕووبوونەوەی یەکتردا زمانیان دەگاتە ئاستی زبر. من مەزەندەم کردووە تەنیا ئەو کۆمەلگایانەی کە یاخین یان ئەو کۆمەلگایانەی کە ناڕەزامەندن لەو کۆمەلگایانە زمانی زبر بەکار نایە بەڵکو ئەوانەی کۆمەڵگایەکی سەرکێشیان هەیە. سەرکێشی ئەخر ئەوە. ئەوەی حەزیان لە سەرکێشیە، زمانی زبر پاڵنەرێکە بۆ ئەوەی ئەوانە بوروژێن بۆ دەنگدان. پێت وانیە ئەمە ڕاستە؟ ڕێک تەواوە قسەکەت، منیش هاوڕام لەگەڵ جەنابت. بەڵێ ئەوەی کە حەزی بە سەرکێشیە. کۆمەڵگەی کوردی بە بارودۆخێکی زۆر ناهەموار تێپەڕیوە، ئەوەش کاریگەری هەیە، بەڵام ئەوە. تەنها لایەن یان تەنها هۆکار نییە. حەزبوون بە سەرکێشی ئەوەی کە ئەمریکا فەرمووت باست کرد، بەڵێ ئەوان خۆیان حەزیان بە سەرکێشییە. ئەوە یەکێکە لە هۆکارەکان کە وا دەکەن بەو شێوەیە. نەک ئاستی نزمی. نا، ئاستی نزمییەکە نییە نەخێر. ئەگەر باسی دەرهاوێشتەکانی زمانی زبر بکەین لەسەر کۆمەڵگا دواتر چی بەجێ دێڵێ؟ خۆ منداڵێک بە دیار تەلەفزیۆنەوە دانیشتووە. ڕاست. هەرزەکارێک، گەنجێک دێ دەچێتە بانگەشە و دەبینێ خیتابی سیاسی چۆنە، چ کاریگەری و شوێنەوارێک خۆی بە شێوەیەکی فرەڕەهەند لە ڕووی زمانیەوە کاریگەری هەیە، وەکو خۆت فەرمووت لەسەر منداڵان لەسەر گەورەش هەتا بە هەمان شێوە، چونکە ئەو وشانە دەکرێت دووبارە بێتەوە و ئێستا ئەومان دەیبینین بەشێک لەو وشانەی کەوا بەکار هات لە بانگەشەی هەڵبژاردن ئێستا بۆتە وشەیەک لەناو عامی خەڵک بەکار دێت و تەئسیری کردووە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان. و بە مروری زەمەن دەمێنێتەوە. دەمێنێتەوە و دەبێتە وشەیەک. ئا دەبێتە ئیدیەم بەڵێ ئا. و لە لایەنی کۆمەڵایەتیەوە زۆر جار گرژی کۆمەڵایەتی لە ڕێگەی ئەو بانگەشەی بەربژێرێکەوە ڕەنگدانەوەی ئەوە دەبێت وا دەکات لە ناو کۆمەڵگا گرژیی کۆمەڵایەتی و پەیوەندیە کۆمەڵایەتیەکان دروست بێت. لە ڕووی دیکەوە لە ڕوو لە زۆر ڕوانگەوە ئێمە دەکرێت بڵێین لە ڕووی ئەخلاقیەوە زۆر جار ئەوە کاریگەری هەیە چونکە دواجار تۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان کە هەندێک حالەت و هەندێ زمانی زبر و وشەی جوێن و ئەوانەی تێکەوت کاریگەری دەبێت لە ڕووی ڕەوشتیشەوە. جا لە بە شێوەیەکی فرەڕەهەند کاریگەرییەکی نێگەتیفی دەبێت، نەرێنی دەبێت. جا ئەمن لە بابەتی زمان دەچمە دەرێ لە یەک پرسیاری کوردا. پێت وانییە لایەنی سیاسی ئەگەر دڵسۆز و پەرۆژی کۆمەڵگای خۆی بێ، تەنانەت ئەگەر پێشی وابێ لە ڕێی زمانە زبرەکەیەوە دەنگ بە دەنگ زیاد دەکا لە پێناو پاراستنی بنەما ڕەوشتی و ئادابیەکانی کۆمەڵگاکەی پەنا لۆ ئەمە زمانە زبرەکە نابا. تەنانەت خودی بەربژێر بۆ خۆشی کە نوێنەرایەتی سەرەتا نوێنەرایەتی کیانەکەی خۆی دەکا حزبەکەی خۆی دەکا ئیتیکێکی تایبەت دەبێ بە خۆی هەبێت کۆمەڵێ شت هەیە دەبێ ڕەچاو بکات بەڕاستی ئەوە زوڵم لێکردنێکە ئەگەر تۆ بێی لە پێناوی دەستکەوتێکی تایبەت کە دەستکەوتەکە بۆ نموونە ئیستیغلالکردنی چینێکی یاخیبوو لە ناو کۆمەڵگا بە ئاراستەی ئەوەی بێنە سەر قەناعەتەکەی تۆ دەنگت زیاد بێت ناحەقی بکەی بەوەی کە لە کۆمەڵێک ڕوانگەوە لێکەوتەی خراپی دەبێت قسەکانی تۆ ئەخ ئەو لێکەوتەیە کە زەرەرمەند دەبێت لێی کۆمەڵگا دواجار تۆ. وەکو تاوانبارێک دێ بەرچاو بەڕاستی لە ڕێگەی زمان و تۆ تاوانێکت ئەنجام تۆ سەد دەنگ لە ڕێی زمانی زبر بەدەست دێنی بەڵام هزار تاک پەروەردەکەی دەشێوێ پەروەردەکی شێواو شێوا دروست چونکە تۆ لێرە وەکو نوێنەرێک وەکو نوێنەرێک بەڕاستی بەربژێری ئێستا من چەندی تێبینیم کرد لە تەواوی بەربژێرەکان ژمارەیەکی زۆر کەمیان شایەنی ئەوەن کە وەکو کەسێکی تەندروست لە ڕووی سایکۆلۆژیای دەرونیەوە تەماشایان بکرێت و شارەزاش بن لە بوارەکان ئێستا خمە ناڵین هەمویان. ئەتو لە ڕێی بانگەشەی زمانی ئاخاوتنیان و بانگەشەکردنیان گەیشتە ئەو بڕیارە. ئەی وایە دەردەکەوێت. بێگومان تۆ کە ئەو قسە دەکا خۆی دەناسێنێ. خۆی دەناسێنێ. خۆی دەناسێنێ ناخی خۆی سایکۆلۆژیای خۆی و من دەزانم پاشتریش ئەگەر ئەوە وەکو بەربژێرێک سەرکەوتوو بێت و لەو شوێنە دابنیشێت ڕەفتارەکەی چی دەبێت گوفتارەکەی چی دەبێت چونکە بەر لەوە خۆی ناساند. بۆ خولی داهاتوو. بەڵێ. پێت وایە پێت وانە لە زمانی بانگەشەدا چەمک و دەستەواژەی نوێ سەر هەڵەدەن بۆ زمان دێنە ناو زمان ئەمە دروست دەکا زمانی بانگەشە؟ ئەوە بینیمان زۆر جار بە ئامانجی ئەوە کە وەکو شتێکی کۆمیدی دەرکەوێت بۆ نمونە بەشێک پەیڕەویان کرد بۆی کە ناوی کەسیان نەهێنین ناوی هەندێک بەربژێری دیکە و سەرکردەی کیانە سیاسییەکانیشیان برد بە بە شێواوی، بە پاش و پێشی، هەندێک دەنگیان لێی گۆڕی، بۆوەی ناوەکە تۆزێک بە شکلێکی سەرنجڕاکێش دەرکەوێت و دواجار ببێتە مایەی پێکەنین و گاڵتەپێکردن. ئەوە دەبێتە چەمکێک لە فەرهەنگی زماندا یان نابێتە چەمکێک؟ تا ماوەیەک دەمێنێتەوە لە ناو خەڵک، دواتر دەسوێ. دەسوێ. دەڕوا. چونکە بنەمایەکی زانستی نییە و دروستبوونی ئەو چەمکە. بنەمایەکی زانستی نییە، چونکە لە زانستی زماندا بە شێوەی یاسا فۆنۆلۆجییەکان دروست نەبووە، حاڵەتەکە لە دەرەوەی زمانە، لە دەرەوەی زمانە تەنها دەچێتە باری گاڵتە پێکردنەوە، بەڵام ئەو کەسە گاڵتەی بەو نەکردووە، بەڵکو گاڵتەی بە خۆی کردووە، ئێمە دەبێ ئەوە بزانین. هەڵەیەک هەیە لە گوتندا، ئەویش لەودا ڕووی داوە. لەودا ڕووی داوە. من ئەگەر ناوی تۆ بە شێواوی ببەم، چ خەلەلێک لە تۆ؟ هیچ خەلەلێک لە تۆ نییە. خەلەلێک لەو شوێنە هەیە کە ناوە شێواویەکەی گوتووە. لە خودی خۆم. بەڵێ. دەستت خۆش بێ. دکتۆر ئەگەر بین قۆناغەکە خەریکە تێپەڕیوە، ئێستا ئێمە کە گفتوگۆ دەکەین هەڵبژاردن تەواو بووە و کورسیەکان خەریکە یەکلا بوونەتەوە تەنیا هەندێک سکاڵا ماون سکاڵایەکانیش نزیکەی دەچینە قۆناغێکی نوێ لە هەرێمی کوردستان کابینەیەکی دی بۆ حکوومەت دروست دەکرێ و ئەو کابینەیە لایەنێکی سیاسی بە تەنیا ناتوانێت دروستی کە. ڕاست. پێویست بە هاوبەشی دەکا. لایەنی دیکە بێن بەشداری بکەن. ئێمە بینیمان بیستمان زمانی زبر زۆر بەکار هات. دروستە. و ئاساییە کە بیڵێم لە تەڕەفی پارتی دیموکراتی کوردستانەوە پەیامێک زۆر بە کورتی گوتیە گوتیان تکایە شێوازێک بەکارمێنن کە هاتنە بەرامبەرمان بۆ دروستکردنی کابینە بەشداریکردن لە حکوومەت نەتوانین بتان بورین دەربڕینێکی باشە جا پێت وایە ئەو زمانە زبرە نەگەشتۆتە ئەو ئاستە کە نەبوردرێ ئایا زمانەکە زمانی بانگەشەکە هی ئەوەیە کە لەبیر بکرێ و لێی ببووری لە هەر تەڕەفێکەوە بێ لە هەمان کاتدا کۆمەڵگا ئەوەی کە هاتووە دەنگی داوەتە تۆ لەسەر ئەو گرژیەی کە تۆ بنیاتت ناوە پێت و تۆ من وا دەکەم و منی میانڕەویش با بڵێین گوتومە ئەوە ئاراستەکەمە کەچی قسەیەکی زبرم پێ گوتراوە دەنگدەری من ڕازی دەبێ یان چۆن ئەو دەنگدەرە هێور بکرێتەوە لەوەی کە قسەی نەشیاو گوتراوە قبوڵ بکا لەگە تەڕەفی نەشیاودا کۆببێتەوە دەنگدەری تەڕەفی دیکەش چ متمانەیەکی لا دەمێنێ کە دواجار دوای ئەو هەموو هەڕەشە و زمانە زبرە دێی بەشداری دەکەی لەگە تەڕەفی دی. دەست خۆش. دەمەوێت ئەوەم بۆ شی بکەیەوە. ئێمە قۆناغێکی دژوارمان تێپەڕاند، قۆناغە دژوارەکە زیاتر لە زمان دەرکەوت، لێکەوتەیەکی دیکەی ڕەفتاری تا ڕاددەیەک نەبوو، شتێکی ئەوتۆ گەر هەبووبێت کەم تا زۆر ئەوە شتێکی وا نەبوو، لێکەوتە زمانییەکەش قورسە بێگومان. بۆ ئەو فەترەیە فەترەیەکە تۆزێک ناڕەحەتی دروست کرد لە بەر لە هەڵبژاردن خەڵک ترسێکی زۆری لێ نیشت و گومانی ئەوەی هەبوو کە بە هیچ شێوەیەک ڕەنگە پرۆسەکە ئەگەر هەڵبژاردنەکە ئەنجامیش بدرێت دواتر لێکەوتەکەی وا دەبێت کە نەتوانن بەیەکەوە دابنیشن. بەڵێ. بەڵام بیرکردنەوەی حەکیمانەی هەندێک لە سەرکردە سیاسییەکان لە وڵات ئەگەر تەڕەفگیری نەکەین بۆی ناوی کەس نەهێنین بەڵام تا ڕادەیەک خۆی ڕوونە ئەوان چەند. پشوودرێژن، چەندە باوەشیان کردووەتەوە، چەندە ڕەچاوی ئەوە دەکەن دۆخەکە تێک نەچێت. چونکە دواجار کەسێک هەر دەبێت وەکو گەورەیەک دەرکەوێت لە وڵات، هەموو ئەو ناهەمواریانە بە دیوە نێگەتیفەکەی ئاسەوارەکەی نەهێڵێت و دیوێکی پۆزەتیف و دۆخێکی ئارام بێنێتەوە کایە دووبارە، چونکە پێویستمان بەوەیە. ئێمە زۆر جار ناچاری وا دەخوازێت. ناچارییەکان وا دەکات کە تۆ بیر لە بیر لە بەرژەوەندی گشتی بکەیەوە بیر لە بەرژەوەندی گشتی بە لە پێناوی بەرژەوەندی گشتیش هاودەنگیەک دروست کەیەوە سەر لە نوێ ئەو دۆخەکە تێپەڕی لە شوێنی خۆی با تێپەڕێت و بمێنێت ئەگەر ئێمە دیسان بین بەو نەفەسەوە کار بکەین و ئەوە بە بیری خۆمان بینینەوە چ لایەنێک چی گوتووە و هەوادارەکان چیان کردووە و بەربژێرەکان چیان گوتووە و ئەوە ئێمە ئاکامەکەی خراپ دەبێت لە ئێستادا بەڵام ئەگەر وازمان لەوە هێنا بۆ خۆی لە کاتی خۆی تێپەڕی بۆی دیسان سەر لە نوێ لاپەڕەیەکی دیکەی نوێ بکەینەوە کە دەبێ باش بێت بەرژەوەندی گشتی وڵات وا دەخوازێ و ناوچەکەی ئێمەش ناوچەیەکی هەستیارە ئێمە دوژمنێکی زۆرمان بە دەورەوەیە ئێمە ئەگەر خۆمان نەبینە سەبەب بۆوەی تێک بچێ دەتوانین ڕایگرین دۆخەکە زۆر باشە. بەڵام ئەگەر خۆمان بچووکترین هەنگاو بنێین بۆ تێکچوون ئەوە هەنگاوی زۆرتر دەنرێ لە دەوروبەر و دۆخەکە تێک دەچێت. ئەوە تێگەیشتنە ژیرانەکەیە بەڵام کۆمەڵگا هەمووی ژیر نییە. ژیریەک ئاستی ژیریەکان جیاوازە دەتوانم بڵێم هەیە بە دوو ڕستە دەوروژێ هەیە بە دوو ڕستەی دیکە هەمان وروژاو هێور دەکرێتەوە ئەوە ئەو پەڕی دڵپاچیە ئێمە ناڵێن ناژیر باشە جوانە ئەو پەڕی جوان ئەو پەڕی دڵپاچی سادەیی کەواتە چۆن کاریگەری دروست دەکرێ ئەو زمانە چییە کە پێویستە پێویستە کیانە سیاسەکان بەکاری بێنن لە قۆناغی داهاتوودا بۆ هێورکردنەوەی وروژاوەکان و بۆ ڕازیکردنی ئەوانەی کە دیسان لە بەرامبەر زمانە زبرەکەدا لە تەڕەفی دی وروژاون. خۆی ئەگەر لە بەر بەر لە هەڵبژاردن ئێمە پێویستمان بە زمانێکی حەماسی بووبێت و زمانەکە وشەی زبری تێدا بەکار هاتبێت ئێستا پێویستمان پێی نییە. لە ئێستادا ئێمە پێویستە زمانێکی میانڕەو زمانێکی زمانێکی نەرمونیان بەکار بێنین. چۆن لە بیر دەنگدەرەکە ببەینەوە کە ئەو زمانەی من بەکارم هێنا و تۆ بووە هۆکاری ئەوەی دەنگت دا؟ دواجار کارامەیی تۆ لە دواندنی کۆمەڵگا ئەوە ڕۆڵ دەبینێت. دیسان زمان. دیسان زمانە. بۆ؟ تا حەدێک، تا ماوەیەک ڕەنگە ئاسەواری ئەو دژوارییە، ئەو زمانە زبرە بەسەر هەندێک لە چینەکانی کۆمەڵگا هەر دەمێنێت. بەڵام دواجار ئەوانیش بیر دەکەنەوە. ئەگەر تۆ حەکیمانە تێیانت گەیاند، دۆخەکە ئەوە دەخوازێت، وەک چۆن ئێمە لە بیرمان کرد کە ئێمە ئامانج گیرابووین، بۆ نموونە ئەو خۆی یەکەم کەس بووە کە ئامانج گیرایە. ئێستا ئەو کە خۆی لە بیری بکات، تاکی دەنگدەر بۆچی لە بیری نەکات؟ یانی تۆ ئەگەر بە شێوەیەکی وا باست کرد بۆی، ئەویش دێتە قەناعەت، بەڵێ دۆخەکە وا دەخوازێت، ئێمە پێویستە ئەو دۆخە دژوارە کە تێمان پەڕاند، ئەو وشە زبرانەی کە بەرامبەرمان بەکار هات، با وازی لێ بێنین، بێین لێرە بە یەکەوەبوونەک و هاودەنگییەک و کۆکبوونێک لەسەر بەرژەوەندییە گشتییەکەی کۆمەڵگا، ئەوە دەخوازێت کە ئێمە بێین بەیەکەوە دابنیشین و ڕابردووی دژوار لەبیر بکەین و بێین لاپەڕەیەکی دیکەی تازەی بەیەکەوەبوون دروست کەین. بەڵام هەندێک بەربژێر هەن بەڵێ. لە ژێر ئەو کاریگەرییە دەرناچن کە دروست بووە پێشتر لە کاتی بانگەشەدا، ئەو هەستەیان لە ناودا دەمێنێتەوە دەیبەنە ناو پەرلەمانیش کە دەرچوون، ئەو گرژییە، ئەو پەیامە توندەی کە هەیانە. بە بڕوای من بەشێک لەوانە کە ئێستا ئەنجامی هەڵبژاردنیشیان ڕەت کردیتەوە یانی حالەتێک هەیە لەو لەو شتە بەڵێ. تۆ کە نەگەیشتی ئەنجامێک نەگەیشتی ئەوەی کە مەبەستت بوو ئامانجەکەی خۆت نەپێکا دەبێت هەنگاوێک بنێی هەنگاوەکەش ڕەتکردنەوەیە ڕەتکردنەوەکە ڕەنگە هۆکارەکەشی بە دروستی نەزانن چییە گرنگ ئێمە ناچینە لایەنە سیاسیەکە لە ڕووی زمانەوانیەکەی با بڵێن یانی ئێمە ئەو حالەتە ئەگەر پرسیارەکەت کەمێک دووبارە کەی حەقت کەمێک چوومە دەرەوە لە پرسیارەکە مەبەستم کەسێک کە بەربژێرێک دەرچوو چۆتە پەرلەمان لە قۆناغی داهاتوو لە پەرلەمانە هەمان بە هەمان نەفەس بە هەمان نەفەس دەچێت لێ بەردەوام دەبێت پەیامی لە ناو پەرلەمان کە پەرلەمان شوێنی داڕشتنی یاسایە بەدواداچوونی قۆناغە حاڵەتە ناهاوسەنگەکانی کۆمەڵگایە بۆ ئەوەی لە ڕێگەی یاساوە ڕاست بکرێنەوە. خۆی ئەوە دروستە. تۆ ناتوانانی تەواوی بەربژێرەکان. بەو زمانە چۆن ئەم کارە دەکرێ؟ خۆی کە تۆ هاتی لە قۆناغی دیکەی تازەی بەیەکەوەبوون و بەیەکەوە کارکردن دەبێ نەفەسێکی دیکەی جیاواز لە پێشووتر بگیرێتە بەر. بەڵام ئەوان تا چەند پابەندی ئەوە دەبن تۆ ناتوانی حوکم لەسەر تەواوی بیرکردنەوەی ئەوان و گوفتار و ڕەفتاری ئەوان بکەی. بەڵێ. ناتوانی بەڵێ. ناتوانی. دوا پرسیارم زۆر بە کورتی پێم بڵێی. ئەمن لە ڕێگەی پەیامی لایەنە سیاسەکانەوە و ڕێژەی دەنگەکانی کە بەدەستیان هێنا دڵخۆشم بە ئاستی ڕۆشنبیری کۆمەڵگە نازانم تۆ چۆنی لێک دەدەیەوە ئەو لایەنەی کە زمانی زبری بەکار نەهێنا لە قۆناغی بانگەشەی حەماسیشدا زمانی زبری بەکار نەهێنا ڕێژەی دەنگی زیاتر هێناوە. ئەمە پێوەر نییە بۆ ئاستی ڕۆشنبیری کۆمەڵگە کە لە زمانی پاک دڵنیاترە، لە زمانی بێ خەڵت ڕازیترە؟ خۆی ئەوە جێگەی خۆشحاڵییە، جێگەی خۆشحاڵییە بەڵێ ئا منیش وای دەبینم لەبەر ئەوەی. دیارە جەماوەر درکی بەوە کردووە کە هیچ کات زمانی زبر ناتوانێت خزمەت بە ڕەوشەکە بکات و زمانێکی میانڕەو، زمانێکی نەرمونیانمان پێویستە، بەیەکەوەبوون ئەوە دەخوازێت و ئێستا کە هاتۆتە ئەو قەناعەتە و ئەنجامە ئاکامەکانیش بەو شێوەیە دەریخستووە، منیش هەر وەکو جەنابت وای دەبینم. پێت وایە ئاستی ڕۆشنبیری کۆمەڵگە ڕێژەی زیاتر بەرەو بەرزبوونەوەیە؟ دڵخۆشکەرە کە تاکی کورد هەست بە بەرپرسیارێتی دەکات لە ئاستی خۆیدا. بەڵێ. خۆزگە کات دەرفەتی زیاتری دابین. سوپاس کە مێوانم بووی. سوپاس لۆ جەنابتان. بەخێر بێی سەرچاوە. سوپاس لۆ تەواوی جەماوەریش. سوپاس. خۆشەویستان لەگەڵ دکتۆر ئاسۆس باسی زمانی بانگەشەمان کرد. تەنانەت چوینە نێو زمانی هەڕەشەش حەتا سنوورێکی کەم کە لە بانگەشەدا بەکاردێ. ئومێدەوارم توانیبێتمان پەنجە لەسەر ئەو شتە وردانە دابنێین کە ئێوەش حەزتان کردبی بیزانن و بیبیستن. لەگەڵ کاک دلێر سوپاستان ئەکەین کە هاودەممان بوون تا ئەڵقەیەکی دیکەی زمانێمە سپاردەی خوا بن.